لەگەڵ ڤینۆس کارەکەت بناسێنە. دیپار مۆڵ. دیپار مۆڵ مژدەیەکی گەورەی بەداشکاندنی کاڵەکانی بەڕێژەی لە سەدا هەشتا لە نرخی ڕاستەقینەی جلوبەرگەکانی ڕاگەیاند. دیپار مۆڵ جوانترین مۆدێلی 2020 لە جلوبەرگی پیاوان ژنان مناڵان بە کواڵیتی بەرز نمایش کرد. سەردان بکە و بە چاوی خۆت ئەم داشکاندنە ببینە. سودمەند بە لە داشکانی لە سەدا هەشتای نرخی کاڵەکان لە دیپار مۆڵ. سلێمانی سەرەتای شەقامی ڕیعایا بەرامبەر شاورمەی شام.